والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي آمين. خۆشەویستان و بەڕێزان، داواکارم لە اللە سبحانە وتعالی هەروەکو ئەو مەجلیسەی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕۆژێک لە مەدینە هاتە دەرەوە سەیرەکە کۆمەڵێ تەبعەن حجرەکانی خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕووی لە ناو مزگەوتەکە بوو، دەرگەی ماڵەکەی لە ناو مزگەوتەکەیا بوو، کە دەرگەی ئەکردەوە ڕاستە هاتە مزگەوت، کە هاتە ناو مزگەوتەکەوە سەیری کرد کۆمەڵە مسوڵمانێک دانشتوونە لە سەحابەکان دەمەتەقێیان ئەکرد، وتی ئەوە چی ئەکەن لێرە؟ وتیان وەڵاهی دانشتووینە باسی فەرموودە ئەکەین، باسی قیامەت ئەکەین. فەرمووی آللە جمعکم لهذا، وتی سوێنتان ئەدەم بە اللە، اللە ئێوەی کۆکردەتەوە لێرە، وتیان وەڵاهی لەبەر خاتر اللە کۆبووینەتەوە هیچ ئیشێکی ترمان نییە تەنها بیر لە قیامەت و قەبر و حەشر و حیسابی خۆمان ئەکەینەوە شتێک لە یەکتری فێرەبین. پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمووی دەی ئەوە بزانن ئێستە پەروەردگار فەخرتان پێوە ئەکات و بەهەشت بۆ ئێوە حەڵاڵ ئەکات. بە هەمان شێوە معاویەی کوڕی ئەبو سوفیان ڕەزای خوای لێ بێ خەلیفەی ئیمانداران بوو لە شام، ڕۆیشتە مزگەوت سەیرەکا کۆمەڵە موسڵمانێک دانیشتووە لە مزگەوتا، وتی ئەوە چی ئەکەن؟ وتیان وەڵاهی باسی فیقه و حەدیث و دانیشتوینە ئەمانەوێ شتێ لە دین فێربین لە نزیک یەکەوە قسە لەگەڵ یەکەکەین. فەرمووی سوێنتانەدەم بە ئەڵڵا لە غەیری ئەم شتە بۆ هیچ شتێ تر دانەنیشتوونە؟ وتیان وەڵاهی جا ئەی ئەمیری ئیمانداران لە غەیری ئەمە بۆ هیچ شتێ تر دانەنووشینە بەخوا. معاویە ڕەزای خوای لێ بێ ئەفەرمێ وەڵاهی یەک شتان پێ بڵێم من زۆر لە پێغەمبەر کەمترم صلی الله علیه وسلم کە چووە دەرەوە سەحابەکانی سوێندا لەسەر ئەو مەوزوعەی بۆچی دانیشتوونە و منیش زۆر لەوە بچوکترن کۆمەڵە ئیماندارێ وەک ئێوە سوێن بدەن بزان ڕاست دەکەن یان ڕاست ناکەن بەڵام تەنها ویستم ئەو فەرموودەتان لەسەر تەتبیق بێ کە پەروەردگار سبحانە وتعالی لێخۆشبوونی خۆی بۆ ئێوە واجب ئەکا و فەخریشتان پێوە ئەکا لەلای مەلائیکەتەکان جا منیش داواکارم لە پەروەردگار دانشتنمان ئاوا لە مانگی ڕەمەزانا هۆکاری ئەوە بێ کە پەروەردگار سبحانە وتعالی فەخرمان پێوە بکا و لێخۆشبوونی خۆیمان بۆ واجب بکا لە کاتێکا ئێمە کۆبوونەوەکەمان هیچ مەوزوعێکی دنیایی تیا نیە ئیلا ئەوە نەبێ ئیسفادەیەک لە یەکتری بکەین بۆ ڕۆژی قیامەت. خۆشەویستان و بەڕێزان لە وانەی دووەمی تەقوا کە زۆر گرنگە ئینسانی موسڵمان هەوێ و شوناسنامەی خۆی بناسێت عەلی کوڕی ئەبی تالیب ڕەزای خوای لێ بێ ئەفەرمێ التقوى الخوف من الجليل هي الخوف من الجليل والعمل بالتنزيل والقناعة بالقليل والاستعداد ليوم الرحيل یەعنی هەموو تەقوای لە چوار دێڕا کۆکردەتەوە ئەفەرمێ التقوی هی الخوف من الجلیل بە کەسێک ئەوترێ متەقی کەسێکی چاکەکار کە ئەترسێ لە ئەڵڵا سبحانە وتعالی چی سفەتێکی هەیە؟ سیفەتەکەی ئەوەیە کە لە ئەڵڵا ئەترسێت. بۆیە ترسان لە ئەڵڵا وات لێ ئەکا ببیتە کەسێکی متەقی. هی الخوف من الجلیل والعمل بالتنزیل کردەوەش بەو قورئانە بکا کە ئەڵڵا ناردوێتی بۆ مرۆڤایەتی سبحانه وتعالی. یعنی ئەگەر هات وتت من متەقیم و ئیشت بە قورئان نەکرد تۆ متەقی نیت. ئەگەر وتت من متەقیم لە خوا نەترس بووی متەقی نیت، بۆیە ئەم سیفەتانە سیفەتی متەقیە، یەکەم شت لە اللە بترسێ، دووەم ئیش بە پەڕاوەکەی اللە بکا سبحانە وتعالی، ئیش بەو قورئانە بکا، هەروەکو لە سوڕەتی فورقانە اللە ئەفەرمێت إن قومي اتخذوا هذا القرآن مهجورا، پێغەمبەر علیه الصلاة والسلام شکاتەکا قەومەکەم ئەم قورئانەیان هەجر کرد، یەعنی ئیشی پێ ناکەن یەعنی نایخوێنن، ئینسان کە خوێندی ئیشی پێ نەکرد زۆر لەوە خراپترە کە نەیخوێنێ و هەر ئیشی پێ نەکا. بۆیە گرنگە ئینسانی ئیمانداری متەقی بزانێ تەقوا بریتیە لەوەی ئینسان ئیش بەم قورئانە بکا، والقناعة بالقلیل، قەناعەتیشی هەبێ بە کەم. ئینسان ئەگەر قەناعەتی بە کەم نەبوو لە خواترسەکان هەژمار ناکرێت، چونکەم دنیا خۆی کەمە. ئێ ناشکرێت تۆ هەموو خۆشیەکانی دنیا وا سەیرکەی کە ئیتر ئەمە نابڕێتەوە. بۆیە کەسی متەقی قەناعەتی هەیە بە کەم، ئەو کەمەی کە لەبەردەستێتی بە زۆری خەڵکی نادا. ئەو پارە حەڵاڵەی کەمەی خۆی هەیەتی بە ملیۆنان دۆلاری خەڵکی نادا. چکم بۆ؟ کاتێک کە ئیش بە تەنزیلەکە ئەکا اللە سبحانە وتعالی پێی ئەفەرموێ ولا تعد عیناک عنهم ترید زینە الحیاة الدنیا ولا تطع من اغفلنا قلبه عن ذکرنا واتبع هواه وکان امره فرطا. پەروەردگار ئەفەرموێ ئەی محمد صلی اللە علیه وسلم و ئەی ئیمانداران ئەی ئەوانەی کە بە خۆتان ئەڵێن ئێمە موسڵمانین، لا تعد عیناک عنهم ترید زینە الحیاة الدنیا، ئەوە ئاڕاستەکردنی قورئانە بۆ کەسی ئیماندار کە لە اللە بترسێ، یەعنی چی؟ یەعنی ئێوە بە عەقڵ و هۆش و ئیدراکی خۆتان چاو مەبڕنە ژیانی ئەوانەی ترید منهم زینە الحیاة الدنیا لنفتنهم فیه، ژیانی جوانی دنیایان ئەوێ، جەنابیشت چاو ببڕیتە دنیای ئەوان. هەروەکو چەند جارێکی تریش بۆتانم باس کرد نازانم ئێوەم لەگەڵا بوو یان نە هەر لەم گەشتەیە. ڕۆژێک ئیمامی عومەر ئەچێتە لای پێغەمبەر صلی اللە علیه وسلم سەیرەکا پەراسوی موبارەکی لەسەر حەسیرەکە شوێنی دەرکەوتووە و تۆزاویە پێغەمبەر صلی اللە علیه وسلم پێی ئەفەرمێ ئەی خۆشەویستی خوا صلی اللە علیه وسلم داوات لێ ئەکەم داوای ئەوە بکە کە اللە سبحانە وتعالی تۆزێ خۆشی بە ڕوومانا بکاتەوە یەعنی شتێکمان بداتێ لە دونیا یەعنی خۆشیەکی دونیامان هەبێ سەیری فارس و ڕۆم کە لە نیعمەتا غەرقن لە پارە و پوول و سەروەت و سامانا غەرقن ئەخە ئەبێ تۆ ئاوا دانشی پێغەمبەر صلی اللە علیه وسلم سەیرێکی ئەکا زەردەخەنەیەکا ئەفەرمێ ئەفی شەکین ئەنتە یا ابن الخطاب ئەڵێ ئەی کوڕەکەی خەتاب شکت هەیە لە دینەکە شکت هەیە لەوەی کۆمەڵە خەڵکێک اللە دروستی کردوون یأکلون ویتمتعون کما یأکل الانعام والنار مثوی لهم دروستیانی کردووە اللە ئەخۆن و ئەخۆنەوە وەکو ئاژەڵ سەرئەنجامیان ئەچێ بۆ دۆزەخ یەعنی ئەوە نەبێ ئینسافی ئەی کوڕی خەتاب قیامەتیشت هەبێ و دنیایشت بەخۆشی هەبێ بۆیە القناعە بالقلیل بەڕێزان ناکرێت تۆ ئەوەندە بێ ئینسافی کابرایەکی ئەوروپی جادەکەی پاکە تۆش بڵێ وەڵا ئەها ئەوەتا لە خۆشییا ئەژین ئێ ئەو هەر دنیای هەیە کاکە تۆ ئەتەوێت دنیایش بەری و قیامەتیش بەری لا وەڕەبی الکەعبە هەرچوو بە یەکەوە نابی دەوڵەمەنت کا نەخۆشیت بۆ ئەنێرێ فەقیرت کا لەش ساختەکە بۆیە ئینسانی ئیماندار ئەبێ بە قەناعەتەوە بڕوانێتە دنیا لە کاتێکا کە تۆ حەز ئەکەی هەموو خۆشیەکی دنیا لە بەردەمتا بێ و مردیتیش یەکسەر بچی بۆ بەهەشت وەڵای براوە ئینساف نییە. بۆیە ئەگەر ئێمە ئەوها بیرمان نەکردایە پەروەردگار خانووی بێباوەڕانی کردە ئاڵتون هەر لە ژیانی دنیا. لە کاتێکا ئەگەر بێی بیرکەیتەوە مجتەمەعاتی ئێمە زۆر لە مجتەمەعاتی غەربیش خۆشتر ئەژی لە ڕووی ڕەفاهیەتیشەوە. شەو و ڕۆژی ئەوان ڕاکردنە. هێشتا ئەتەوێ جلوبەرگێ جوان لەبەریا نەبێ؟ کامە ڕاکردنی تووە؟ بە ڕۆژووی تا نیوەڕۆ ئەخەوی. ئەڵەسی نوێژ نیوەڕۆ ئەکەیت و هەم ئەخەوی. کامل ڕۆژەکەت بە خەو بەسەرە بەی. پرۆژە دانێی خەتمەی قورئان بکەی. لە نیوەی ئاڵێی کورە دەی ئەڵەقەی نا ئیشاڵا پانزە جوز ئەخوێنم. لە کۆتایەکەی حەوتیش ناخوێنی. بۆیە بەڕێزان ئەم جوهد و عەمەلەی ئەوێ ئیسلام. والقناعة بالقلیل ئەگەر هاتوو ئێمە قەناعەتمان بە کەم نەکرد ئەو کاتە اللە سبحانە وتعالی مۆفەقمان ناکا ئەزیزان و بۆیە ئەفەرمێ والاستعداد لیوم الرحیل بۆچی ئیمانداری متەقی یەکێک لەو هۆکارانەی کە تایە سەرکەوتوو ئەبێ لە ژیانی دنیا بریتییە لەوەی والاستعداد لیوم الرحیل ئامادەیە بۆ ڕۆیشتن. وەڵاهی برام بەڕاستی ئێمە کێشەمان نییە ئیسە لە غورفەی هوتێلەکە بەلوعەیەک وەکو پێویست ئیش نەکا من دوو شەوتر تیایا ئەبم ئیتر بۆ خۆم سەغڵەت کەم هەموو ڕۆژێ بێمە دەرەوە بڵێم بەلوعەکەم وایە و بەلوعەکەم بە کەڵک نایە و یاخود وەڵا غورفەکەم تەبریدەکەی زۆر زۆر ساردە و هەموو ڕۆژێ باس ئەوەکەم من سێ شەوتر لێرە ئەبم زۆر عەزێتشم دا ئەو پەڕی پەتایەک ئەگرم دە ڕۆژتر چاکە بم تەواو ئیش من ئەم هوتێلە نییە خۆمی پێوە خەریکەم بەو بان ڕەسیفانەیە بڕۆم بڵێم بەخوا ئەم جادەیە جوانە و سەی ئەم ویلە کورە کاکە من ئیشم وەیە بگەمە حەرەم نوێژەکەم بکەم ئیشم وەیە بچم تەراویحەکەم بکەم والاستعداد لیوم الرحیل من خۆم ئامادە کردووە لە هەر ڕۆژێکی داهاتوو ئەڕۆمە بۆ وڵاتەکەی خۆم ئێمەش غەریبین لەم دنیایە بەڕێزان ئێمە خەڵکی ئێرە نیمان بە ئەسڵ ئێمە خەڵکی قیامەتین، ئێمە ماڵی تەواوەتیمان لەوێیە. بۆیە بەڕێزان یەعنی ئەبێ بیرکەینەوە کاتێک کە تۆ چاو نابڕیتە دنیای خەڵک و قەناعەتت هەیە بەکەم و لەگەڵ ئەوەشا ئەبیتە کەسێکی. لە خواترس کە ئیلتیزامێکی تەواوت بە تەقواوە هەبێ بریتیە لەوەی والاستعداد لیوم الرحیل یەعنی تۆ ئەوەنە پارە پەیاکەی بڵێی نامرم و چویتە هەر شوێنێ خۆت خەفەربات کەی و بازای تر ناڕۆی و نابێ برایان بەڕێزان ئێمە دانشتوین کاتیە کاتیە تەنانەت وتارەکەش کاتیە من هەر ئەتوانم نیو سەعات قسەتان بۆ بکەم 25 دقە قسەتان بۆ بکەم یعنی ئەگەر ئێمە دانشین هەتاوەکو بانگی مەغریب قسە بکەین هیچمان بە هیچ نەکرد لەبەرەوەی کۆمەڵە خێرێکی گەورەتریشمان لە دەست دەرئەچێ والاستعداد لیوم الرحیل بێ خۆت ئامادەکەی خۆت ئامادەکەی لە هەر چرکە ساتێکا مەلەک المەوت بێ بۆلات بۆیە زۆر گرنگە ئێمەی موسڵمان بزانین کاتێک کە حەسەنی بەسری ڕەحمەتی ئەڵڵای لێ بێ ئەیفەرموو زۆر ئەترسم لە کاتی خەوا مەلەک المەوت بێ بۆلام. وتیان بۆ ئەترسی؟ فەرمووی وەڵڵاهی حەز ئەکەم کاتێ مردم هۆشم بە خۆمەوە بێ لەسەر قسەیەکی خێر بمرم، سەڵاواتێک بە دەممەوە بێ، ئەستەغفیروڵڵایەک بکەم، یان لە کاتی دەستنوێژگرتنا بم، یان بۆ لای نەخۆشێک بچم، حەز ناکەم لە غەفڵەتا بمرم. لە کاتێکا ئیماندار کە ئەشخەوێ خەوەکەشی هەر عیبادەتە. بزان سەلەفی ساڵح چۆن خۆیان ئامادە کردووە بۆ دونیا. خۆیان ئامادە کردووە لەو قیامەتە کە ئیشیان لە دونیای خۆیانا کردووە و نەیانویستووە کاتەکانیان بە فیڕۆ بڕوا. هەر چرکەیەک لە ژیانی من و تۆ پێویستییەکە بۆ قیامەتمان کە خەفەتی بۆ ئەخۆین. یوم یعض الظالم علی یدیه یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا یا ویلتی لیتنی لم اتخذ فلانا خلیلا لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا لە ڕۆژی قیامەتا زاڵم و ستەمکارەکان کە کوفر و شیرکیان بە پەروەردگار کرد و کەوتنە شوێنی بەرنامە و مەنهەجی خراپ دەستیان بە کاملی ئەتەپێننە دەمی خۆیانەوە ئەوەش وەکو حەسرەت و نەدامەت تۆ ئێستا هەڵەیە بکەی ئاوا پەنجەی خۆتە گازی ئەو هەموو دەسێتە پێنێتە دەمیەوە یا لیتنی اتخذت مع الرسول سبیلا خۆزگا هاوڕێتی پێغەمبەرم بکردایە صلی الله علیه وسلم خۆزگا هاوڕێتی ئیماندارانم بکردایە لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وای لێم کرد هاوڕێی خراپ وای لێم کرد خەڵکی خراپ فشەیە گاڵتەیە گوێی مەدەرێ جارێ گەنجی چیت کردووە؟ چیمان کردووە؟ بەم قسانە و بەم ئومنیاتانە، بەم تەسویفە، سەوفە، ئەمرا ئیمساڵ نایکەم ساڵێ ترەیکەم، ئیمشەو تەراویح نایکەم شەوێ ترەیکەم، ئیمشەو جوزئێ قورئان ناخوێنم شەوێ ترەیکەم، ڕۆژێ تر، مانگێ تر، ساڵێ تر، هەموو تەمەنت ئەڕوا. بۆیە ئینسانی ئیماندار پێویستە هاوڕێتی خەڵکی چاک بکا. دوایی لە ڕۆژی قیامەتا نەڵێ وەڵا لە زیکرەکە بێ ئاگا بووم ئەوە ئەوە مەسیر و ئەوە وەزعەکەم بوو. داواکەم لە پەروەردگار عاقیبەت خێرمان کات و ئینسانی ئیماندار بەڕێزان الا ان اولیاء الله الا ان اولیاء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون ئەولیا کێیە بەڕێزان ئێوە ڕەنگە ئێستا بێتە بەرچاوتان بەرژینێ قایم بە دڵتان کابرایەکی چڵکن خۆی پیس کردووە لەسەر شێوازی عیبادەتی هندۆسە گاپەرستەکان هەتا زیاتر پت و پیس بێت هەتا زیاتر جلەکەی دڕاو بێت هەتا زیاتر بڕوا لەو دەشت و دەرە وەک دێوانە نەیەتە ناو کۆمەڵگە و نەیەت دەعوەی خەڵک بکا و خەڵکی لە خەوی غەفڵەت هەڵبسێنێ، پێتان وایە ئەولیا ئەوەیە؟ پێتان وایە ئەولیا ئەوەیە کە وەها دوو لە ڕوو جەنابتان خەڵک دێ تفەکاتە ناو سەر و چاویان؟ پێتان وایە ئەولیا ئەوانەن کە وەها خەڵکی ئەخەڵەتێنن، پارە لە خەڵکی وەرەگرن؟ ناوەڵڵا. الا ان اولیاء اللە لا خوف علیهم، ئەولیاکانی اللە خەوفیان هەر نییە. فە چ جای کەسێک بڕوا بە ناوەی ئەولیاوە پارە لە خەڵک وەرگرێ بۆ دنیا ئیش بۆ دنیا بکا کورە ئەولیا ئیش بۆ دنیا ناکا بۆ الذین آمنوا ئیمانی چەسپاو وکانوا یتقون کێ بێتە ئەولیا بە ئیمانی چەسپاو بە ڕوکنەکانی ئیمان و تەوحید و لەگەڵ ئەوەشا پارێزکار بێ لە اللە سبحانە وتعالی ئەو کەسە پێی ئەوترێ ئەولیا بۆیە حەس ئیمامی سەعدی ئەفەرموێ، فکل من کان مۆمنا تقیا، هەر کەسێک ئیماندارێکی لە خواترس بێ، کان للە تعالی ولیا، ئەو کەسە ئەبێتە ئەولیای اللە. ئەبێ پێویستە ئیمانداریش بێ و متەقیش بێ، لە اللە بترسێت. پەروەردگار ئەفەرموێ، ان اولیاؤه الا المتقون، ئەولیاکانی اللە کێیە؟ ئەوانەن لە اللە ئەترسن. ئەولیا یەعنی چی؟ یەعنی وەلائی تەواوەتی داوەتە اللە سبحانە وتعالی. بۆیە ئەبو هورەیرە فەرموودەیەکی صحیحمان بۆ ڕیوایەت ئەکا ئەفەرمێ اللە ئەفەرمێ تەبعەن ئەم فەرموودەی قودسی ئەفەرمێ من عادى لي وليا فقد آذنته بالحرب هەر کەسێک ئەزیەتی خۆشەویستێکی من بدا بەڕێزان هەر کەسێ لە ئێمە تەمەنا ئەکەم خۆشەویستی اللە بەدەست بێنین. الإیمان لیس بالتحلی ولا بالتمنی، خۆ مە جلێک نییە لەبەری کەی یان تەمەنای بۆ بخوازی. بۆیە پێویستە هەر کەسێ لە ئێمە بمانەوێ ببینە ئەولیا، ببینە خۆشەویستی اللە، پێویستمان بەوەیە خۆشەویستی ئەو بەدەست بێنین. لە فەرموودەکەشا بۆت ڕوون ئەکاتەوە چۆن بەدەستی هێنی. ئەفەرموێ من عادی لی ولییا فقد آذنته بالحرب، هەر کەسێ دوژمنایەتی و شەڕەنگێزی بەرامبەر دۆستێکی من بکا، من ئیعلانی حەربی لەگەڵا ئەکەم، قوڕ بەسەر ئەو کەسەی اللە ئیعلانی شەڕی لەگەڵا بکا، واللە یفضحه ولو کان فی جوف بیته، حەیا و شەرەفی ئەبا ئەگەر لەناو ماڵەکەی خۆشیا بێت. زۆر کەس ئەبینی ڕۆژانە بە خەڵکەوە خەریکە، پەروەردگار لەناو ماڵەکەی خۆیا کێشەی بۆ دروست ئەکا، لەناو ئیش و کارەکەی خۆیا زەلیلی ئەکا، بە دەور و پشتەکەی خۆی بچوکی ئەکاتەوە. زۆر خەڵکمان بینی خەڵکێکی لە دەور خۆی کۆ کردەوە وایە زانی ئەمانە حصنی حصین و درعن بۆی، ئەمە قەڵای پارێزراوە بۆ ئەو، بەڵام دوایی هەر ئەتباعەکانی خۆی سوکیان کرد. بۆیە گرنگترین کەس ئەو کەسەیە کە شوێنی اللە بکەوێ بیەوێ خۆشەویستی اللە بەدەست بێنێت. لە فەرموودەکەشا ئەفەرمێ، وما تقرب الی عبدی بشیء احب الی مما افترضته علیه، ئەفەرمێ هیچ شتێک نییە بەندەکەم لا خۆشەویست بکا بە ئەندازەی ئەوەی کە شتێکم لەسەری فەرز کردووە بۆم بکات، وەکو نوێژ، وەکو ڕۆژوو کە بە زمانی بە ڕۆژوو دانیشتوون، وەکو حەجی ماڵی خوا، وەکو زەکات کە لەناو ماڵەکەتا بەبێ ئەوەی کەس زۆرت لێ بکات زەکاتەکە دەرەکەیت و ڕووی خەڵکە دۆزیتەوە بۆی، مما افترضته علیه، ئینسان بە فەرزەکان لە اللە نزیکە بێتەوە. اللە فەرزی کردووە لەسەر سەی ژنی خەڵک نەکەی، قل للمؤمنین یغضوا من ابصارهم قل للمؤمنات یغضضن من ابصارهن، ژن ئەبێ چاو لە پیاوی خەڵک بگرێتەوە پیاویش ئەوەی کە فەرزی کردووە لەسەرت بەوە ئەبیتە خۆشەویستی اللە. وەرە نەزەر مەکە، بەردەوام سەیری موسحەف کە، سەیری ئایەت و فەرموودەکە، سەیری حەڵاڵی ماڵ و مناڵی خۆت کە، بزا چاو و دڵت چەندە تێرە، بزا چەندە خۆشگوزەرانی لە ناخەوە. لە ناخەوە ئەبێتە باخ و باخاتێک بەس تۆ هەستی پێ ئەکەی. ئەمما چاوت بەرەڵا کرد بۆ سەیارەی خەڵک، چاوت بەرەڵا کرد بۆ ماڵی خەڵک، بەس خەریک سەی واجیهەی خانووی خەڵک بووی، سەیری ئافرەتی خەڵکت کرد، سەیری مناڵی خەڵکت کرد، سەیری لەشساغی خەڵکت کرد، ئەو کاتە سوود و قازانج لە هیچ شتێ ناکەیت و خۆشەویستی اللەش بەدەست ناخەی. بۆیە ئەفەرمێ، ئەوانەی کە وەها خۆشم ئەوێن لە فەرزەکانەوە خۆشەویستی من بەدەست ئەهێنن. وە ئەفەرمێ، وما یزال عبدی، بەندەکەم بە بەردەوام، یتقرب الی بالنوافل حتی احبه، بەندەکەم بە سوننەت لێم نزیک ئەبێتەوە بە خۆبەخش. عیبادەتی خۆبەخش ئیستا تەراویح خۆبەخشە ڕۆ نەیکرد ئەوە ڕێگەی نزیک بوونەوەیە لە اللە بەوە خۆشەویستی ئەو بەدەست بێنی. خۆم ئەم عەمرەی مانگی ڕەمەزان خۆ واجب نییە بەڵام ئەو نەفلەی کە وەها ئەم سونەتەی کە تەطبیقتان کرد بەچی بە تەماحی ئەوەی کە ئێوە هاتوونە بۆ مەکە پاداشتی حەجێک بەرنەوە لەگەڵ پێغەمبەر صلی اللە علیە وسلم بەمە نزیکە بیتەوە لە اللە ئەبیتە خۆشەویستی اللە ئەم کردەوانە بەکەم مەزانە. دوڕکەعەتی سوننەت بە کەم مەزانە. چوار ئەستەغفیروڵڵای خۆبەخش بە کەم مەزانە. کاتێ کە وەها عیبادەتێک ئەڵێن ئەمە سوننەتە بە کەمی مەزانە. سوجدەیەکی تیلاوە بە کەم مەزانە. چونکەم لە ڕۆژی قیامەتا ئەو سوجدەت بۆ ئەخەنە سەر تەرازۆکەت. کەواتە ئەگەر ئەتەوێ ببیتە خۆشەویستی اللە ئەبێ ئاگات لەم خاڵانە بێ بەڕێزان. قال تعالی وألزمهم کلمە التقوی وکانوا احق بها کەلیمەی تەقوا یەعنی تەوحید. یەعنی پەرستنی اللە بە حەق، بە تاک و تەینا، پشتی پێ ببەستی، داوای لێ بکەی، لە ئەو بترسی، هەموو ڕاز و نیازەکانت، وکل شیء للە یصمد، اللە الصمد جێی ڕاز و نیازە، باوک مەکەرە جێی ڕاز و نیازی خۆت، دایکت جێی ڕاز و نیازی تۆ نییە، ئیش و کارت، پارەت، مەنسەبت جێی ڕاز و نیاز نییە، جێی ڕاز و نیاز کێیە؟ اللە، لەگەڵ ئەوا دەمەتەقێ بکە، گلەیەکانت لای ئەو بکە. کێشەکانت ئاڕاستەی ئەو کە جێی ڕاز و نیازە. چۆن ئینسان ئەڵێ وەڵاهی کەسێ نیە ڕاز و نیازی لەگەڵا بکەم بۆ نیتە کاکە بۆچی ئاوا ئاڵکاوی لە خەڵک لە ماڵی خەڵک لە ئیشی خەڵک بڕوات بێ هەر کەسێکت چەندە خۆش بوێت چەندێ بە دۆستی خۆتی بزانی دوو جار بۆ سێ جار تەکلیفی حوتامی دنیای لێ بکە کە پارەیە ئا ئێسە دوو وەرەقەت بداتێ سێ سەعات ڕەنگە پێت نەمێنێ وەڵاهی زەلام وایە ڕەنگە بە پێنج دەقە دەفتەرێ دۆلار سەرف کە. بەڵام اللە جێگەی ڕاز و نیازە ئەگەر فەقیر بی ئەگەر نەخۆش بی ئەگەر کێشەت هەبێ جا بەڕێزان بۆ اللە جێگەی ڕاز و نیازە ئەوە بەسەرهاتێکەیە حەزەکەم بۆتان باس کەم چکۆم تەمەن کورتە ڕەنگە. دەرفەت نەبێ لە لیقائێکی ترا یەکتری ببینین. مەبەستم لە دوعایە، مەبەستم لەوەیە ئینسان اللە جێگەی ڕاز و نیازێتی داوای هەر شتێکی لێ بکا بۆی ئەکات. ئەو ڕۆژە لە قوبا بە سەرپێی بۆ کۆمەڵە موسڵمانێکم باس کرد، شێخ عەبدولڕەزاق بەدر کوڕی عەبدولموحسن العەبادە لە ناو مەحرەمی مەدەنی کورسی هەیە، دەرسی عامی هەیە، عالمێکی زۆر گەورەیە، باوکشی یەکێ بوو لە هەیئەی کیباری عولەمای ئەم وڵاتە، اللە لێی خۆش بێ شێخ عەبدولموحسن العەباد پیاوێکی ساڵح و سادق و پیاوچاک بوو بەڕاستی. ئەڵێ یەکێ لە پۆلیسەکانی مەکە ئەمانەی کە قۆڵیان کردۆتە ڕوکنی کەعبەوە لای باب الملتزم ئەڵێ بینیم ڕۆژێک کابرایەک سنگی ناوەتە باب الملتزم ئەو دەرگەی کە خوار دەرگەی کەعبە سنگ بنیتە ئەوێ دوعا بکەی دوعا ناگەڕێتەوە بەڵام زۆر بە زەحمەتەکەی پێی ئەڵێ کابرایەکم بینی هاوارێ کرد و ئەگریا ئەویت یا ئەڵڵا کوڕت داوەتە خەڵک مناڵت داوەتە خەڵک مناڵم لێتەوێ وەڵاهی مناڵم لێتەوێ ئەڵێ زۆر بە کوڵ ئەگریا داوای مناڵێک ئەڵێ تەبعەن منیش تازە تەعین بووم ئاوا سەیدەم ئەڵێ دەموچاویم ئەناسی سبحان الله ئەڵێ 18 ساڵ دوای ئەوە نەک دوو سێ چوار هەتا 18 ئەڵێ 18 ساڵ دوای ئەوە سەیر ئەکەم زەلامێک ئەپاڕێتەوە بە کوڕ ئەڵێ یا ئەڵڵا ئەو کوڕەی داوتە پێمە بێ لێم بسەنیت سبحان اللە ئەڵێ زۆرم پێ ئەڵێ ئاوا سەیرم کرد سەیرەکەم هەمان ئەو زەلامەیە کە من بە گەنجی تەعین کراوم 18 ساڵ پێشەوە دوعا لەو کوڕە ئەکا کە ئێستا کوڕی داوە پێ ئەڵێ یا ئەڵا بێ لێم سەنی ئەڵێ منیش تەقی کرد لە جەرگم چووم کردمە پەلیا وتم وەرە ئەم لاوەڵێ دەرم کرد لە ناو قەڵەباڵەکە بردمە دەرەوەی تەوافەکە ها کە ئیتر ئەچتە لای مەقامی ئیبراهیم ئەلێ ئەڵێ لەوێ وتم ئەرێ تو 18 ساڵ پێش ئیستا سنگت نەنابووە مولتەزەمەوە داوات ئەکرد ئەتوت کوڕم ئەوێ ئیلا ئەبێ کوڕم بدەیتێ؟ وتی بەرە وەڵا من بوو. وتم ئەی ئێستا هەر تو نیت ئەڵێ ئەبێ لێم بسەنی؟ وتی بەرێ وەڵا هەر ئێستا منیشم ئەمەوێ لێم بسەنێت. وتی وتم تۆ دوو غەدری نەحەقت لە کوڕەکەت کرد. یەک زۆر بە زەلیلی داوات کرد لەو شوێنە کە دوعا قبوڵە داوای کوڕت کرد نەتوت ربی هب لی من الصالحین یا اللە کوڕێکی صالحم بەرێ. ئەولادێک کاکە تۆ کوڕت بۆ چییە؟ ها توخوا تۆ ئەگەر دوو ڕۆژتر کوڕێکت ببێ خەڵک بکوژێ کچێکت بێ سفور بێ و بڕۆ لە ناو خەڵکا خۆی عەرز کا بۆ خەڵک تاوانت بۆ بێنێ بۆ قیامەت ببێتە شەقاوەتی تو مناڵت بۆ چییە؟ ويهب لمن يشاء إناثا أو ذكورا ويجعل من يشاء عقيما بەخوا عەقم بوون نەبوونی مناڵ گەلێ خێرترە باشە وتیتم کاکە تۆ یەکەم جار داوای مناڵت کرد نەتوت صالح بێ گوێم لە دوعاکانت بوو ئێستەش هاتویتەتەوە دوعای لێ کەی ئەڵێی خوایە بیکوژە ئێ باشە بۆ لە ئەوەڵ داوای ساڵح بوونت نەکرد ئێستا بۆت ساڵح بکا وەرە ئەتبەمەوە شوێنی خۆت لە جیاتی ئەم دوعا شەڕانەی یەکەم ڕۆژ غەدرت لێت کرد غەدرت لێی کرد و ئێستەش تەعدای لێ ئەکەی بڕۆرەوە دوعا بکە داوا بکە ئەڵڵا ئەولادەکەت ساڵح کە ئەڵێ بردمەوە تەبعەن ئەوان دەسەڵاتیان هەیە ئەڵێ ڕۆیشتم خەڵکم لادا و وتم بۆ خۆت بپا ئەڵێ دەستی کرە گریان یا ئەڵڵا هیدایەتی کوڕەکەم دەی یا ئەڵڵا چۆن لە مەئویسیا کوڕت دا پێم ئەڵێ زۆر پاڕایەوە سبحان اللە ئەڵێ ڕۆیشت دوو ساڵی پێ چوو من هەر لە عەینی شوێنا دەوامەکەم بووە بیستی ڕەبەق ئەڵێ هاتەوە هات بۆ لام سەلامی لێم کرد وتی ئەم کوڕە ئەوێ قسە لەگەڵاکە ئەڵێ چاک و چۆنیم لەگەڵا کرد وتم فەرموو وتی من کوڕ ئەم پیاوەم سوێن بەخوا ئەو ڕۆژەی کە دوعای شەڕی لێم ئەکرد بزەبت فڵان ڕۆژ فڵان ڕۆژ فڵان سەعات بوو وەڵاهی کە ئەو لێرە تۆ برتەوە سنگی نایە مولتەزەمەوە وەڵاهی من لەوێ دەستنوێژم کرد و تەوبەم کرد بۆیە بەڕێزان الدعاء ينفع بما يقع وبما لا يقع کەسێک کە لە اللە نزیک بێتەوە متەقی بێ وا لە خۆی ئەکا کە بیەوێ بە دوعاکانی تەعویزی ڕۆژە سەختەکانی بکاتەوە بۆیە زۆر گرنگە ئێمەی موسڵمان بزانین وألزمهم كلمة التقوى دایمە ئینسان ئەبێ تەقوای هەبێ و خۆی ئیلتیزام کا بە کەلیمەی تەوحیدەوە کاتێکش کە تۆ اللە ئەپەرستی ئاگا لە دوعاکانت بێ دوعاکانت سەروبان نەکە زۆر زۆر بان بکە زۆر زۆر خوار بکە زۆر دوعای شەڕ بکەی بتەوێ کەسێ بڕوخێنی نا تۆ دوعا بۆ خۆت کە خۆت بەرزەوە بی حەقت بە خەڵکەوە نەبێ وە ئەگەر کەسێکیش تەعدای لە تو کردبێ باسی فەرموودەکەمان کرد ئەفەرموێ چی من عادى لي وليا فقد آذنته بالحرب تۆ پێویستت بە شەڕی خەڵک نییە شەڕی خەڵک بدەرە دەست خۆی إن الله يدافع عن الذين آمنوا الله دیفاعت لێکە بە الله لە پێناو الله بجەنگە بۆ ژیانی خۆت بۆ قیامەتت لە ناو مەجلیسێکا یەکێ بێ سوکایەتی پێ بکا سەیرەکەی زۆربەی مەجلیسەکە ئۆپۆزسیۆنن لە کابرا دیفاع لە تو ئەکەن بەڵام بتەوێ بە ئەنانیەت خۆت بەرزەوکەی هیچ کاتێ بەرزەوە نابی فە بۆیە خۆشەویستان. اهل التقوی لا یستصغرون المعاصی، کەسی لە اللە ترس، ئەهلی تەقوا، تاوانەکانیان بەکەم سەیر ناکەن، تاوانەکانیان بەکەم سەیر ناکەن. طبعا ابن مسعود یەکێکە لە صحابە بەڕێزەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەفەرمێ ان المؤمن ئیماندار باشە داواکەم لە اللە لە ئیمانداران بی یرا ذنوبه سەیری تاوانەکانیەکە کأنه قاعد تحت الجبل يخاف أن يقع عليه خەڵکی ئیماندار تاوانەکان یەزانی وەک چی سەیرەکە وەکو چیای پیرەمەگرون سەیرەکە وەکو کێوی ئوحود سەیرەکە کە تاوانێک ئەکا لە ژێر وا ئەزانێ ها لە ژێر ئەو چیایە ئەڕمێتە بانیە چونکەم بۆ مەخافەتی اللە لە دڵیایەتی ئەزانێ ان الذنوب تزیل النعم ئەزانێ تاوان نیعمەت لا ئەدا یەکەم شت تاوان نیعمەت کورە کاکە تۆ وا مەک وا بیر مەکەرەوە کە تاوانت کرد ئەڵا بمان کاتە مەیمون یا بەراز والعیاذ بالله وەکو زمانی بەنی ئیسرائیل وجعل منهم القردة والخنازیر کردیانە مەیمون و بەراز گەنجەکانیانی کردە مەیمون و پیرەکانیانی کردە بەراز وا بیر مەکەرەوە وا بیرکەرەوە کاتێک کە تاوانێک ئەکەی خۆشی عیبادەتێک لە دڵت دەرەچێ ئەلەوێ ئەبیتە کۆت و زنجیری تاوان بۆیە ئیماندار کاتێک کە سەیری تاوانەکانی ئەکا وا ئەزانێت چیایەکە و ئەڕمێتە بانیا ئەیکوژێت بەڵام خەڵکی متەقی وإن الفاجر يرى ذنوبه كذباب مر على أنفه فقال به هكذا ابن مسعود ئاوای کرد ئەڵێ خەڵکی تاوانباریش تاوانەکانی وەک چی سەیرەکا برایان وا ئەزانێ مێشە کورد ئەڵێ گیزەی دێ بەلای دەم و لوتیا ئەڕۆ خەڵکی تاوانبار وایە کاتێک کە پێڵی لە خوا بترسە فڵانە شت خراپە فڵانە شت مەکە فڵانە شت بڵێ گاڵتەی پێت دێ فبۆیە بەڕێزان ئەهلی تەقوا دایمە دڵگرانن چۆن؟ عەجایەبتان دێڵێن کەسێک لە خواترس بێ و دڵگران بێ. چونکە ئەحمەدی کوڕی حەنبەل لێیان پرسی وتیان ئەی ئیمام مەتە ڕاحە؟ وتیان ئەرێ کەی ئەکەوینە ئیسراحەتەوە؟ وتی ئیسراحەت نییە. هەردوو پێت لەو دیوی سڕات ڕاگیر کرد ئەوە ئیتر ئەکەویتە ئیسراحەتەوە بەڕێزان. ئێمە لە دنیا لە ئیسراحەتا نیمان ها. بەخوا عومرەیە تر ئەبێ دە عومرەی تر بکەی، ئەبێ ڕۆژانە پێنج فەرز نوێژ بکەی. ساڵی 360 ڕۆژ ئەبێ تاوان نەکەی برایانی بەڕێز ئێمە لە خۆشییا نیمان وەکو حەسەنی بەسری ئەفەرمێ لا تجد المؤمن في الدنيا إلا حزينا ئیماندار نابینی لە دنیا ئیلا دڵگرانە سبحان الله دڵگران چۆن دڵگران نیت ئێواران کە ئیفتارەکەی تۆ دەسەبەی بۆ خورماکە ئەکەوێتە بیرت ئافرەتێکی غەزە ڕوت ئەکەنەوە و زینای لەگەڵا ئەکەن و دوای ئەوە ئەیستێن و ئەیکوژن ئەگەر ئینسانێک ویژدانی هەبێ و ژن و مناڵەکانی خۆی لەبیر بێ ئەبێ بۆ ئەوانیش دڵی بسوێت. ئەی چۆن؟ چۆن ئیماندار حەزین نییە کاکە؟ چۆن ئیماندار گێل و گەمژە ئەبێت؟ لا تجد لا تجد المؤمن إلا حزینا ئیماندار نابینی ئیلا دڵگرانە. لە دڵگرانیەک بۆ دڵگرانیەکی تر ئەڕوا، لە خەفەتێک بۆ خەفەتێکی تر ئەڕوا. تەسەورەکەی برایان خەڵک هەبووە من نێوەندگیر بوومە لە بەینیان، ئەمە باسی مەوقفێک ئەکەم. مەسەلەن قەرزی لە یەکێک کردووە من کەفیلیم. کاتی کەفالەتەکە هاتووە وتوێتی وەڵاهی بەدەستمەوە نییە یان ئەچم قەرزەکەم یان شتێکمان هەیە ئەیفرۆشم. بڕوا ئەکەیش ئەو شەوە تا بەیانی ئیدارام نەبووە. وتومە توخوا تۆ بە ڕیشێکەوە، تۆ بە عەمامەیەکەوە، خەڵکی ڕێزت لێ ئەگرێ. ئاوا دڵ ئەو موسڵمانە سەغڵەت کرد. تەلەفونم کردووە بۆ کابرا وتمە کاکە ئەتوانی ماوەی لەسەری بۆ سیتی کورە مامۆسا مادام تۆ ئەڵێی هەر کێشەی نییە من بەلێک کەلیمە قسە بتوانم دڵی مسوڵمانێ خۆشکەم کەی مسوڵمانم ئەگەر بۆی نەکەم بەڕێزەکەم کاکە گیان ئینسانی ئیماندار دایمە ئەبێ دڵی سەغڵەت بێ بۆ براکەی ئەبێ دایمە دڵت حەزین بێ دڵ شکستە بی نابێ وا بیرکەیتەوە کە تۆ لە خۆشیای مادام نوێژەکەم الحمدلله ڕیشم چیم هەیە وە ڕیشم هەیە و شەواڵم کوڵە و ژنم حیجابە و بۆ خۆم نوێژ خۆمەکەم و ئێواران بە خورما ئیفتارەکەم ئەوە کەی ئیمانە کاکە لا تجد مؤمن إلا حزینا وتیان چۆن وایە هەیە فەرمووی بینی وبینکم کتاب الله وتی بینی من و ئێوە قورئانە لە قورئانیشا پەروەردگار ئەفەرموێ کە ئەچنە بەهەشت ئەڵێن چی؟ الحمد لله الذی اذهب عنا الحزن. ئینسانی ئیماندار کە ئەچێتە بەهەشت لەوێ ئەڵێ الحمد لله الذی اذهب عنا الحزن، سوپاس بۆ اللە خەم و پەژارەی لە دڵمان دەرکرد. و یەکەم دەقەش کە ئەخرێیتە کە مەلائیکە بەرەو ڕوو دێ بۆی ڕوحت بکێشێت. یەکەم جار چی پێڵێن خوای پەروەردگار لە سوڕەتی فوصیلەت باسێکە؟ إن الذين قالوا ربنا الله، ئەوانەی کەوتیان اللە پەروەرێنی و پەرستراوی حەقی ئێمەیە، ثم استقاموا، بەو دڵگرانیەی ئیستیقامەتیان هەبوو، بەو دڵگرانی ئیمان دەربردنە، چونکەم تۆ بێ دڵگران بی. ئینسان هەیە بەیانەکەی ئیماندارە ئێوارەکەی بێتە بێ باوەڕ، ئەبێ ئەوەندەی لە خەفەتی ئەم گیرفانەیای زۆرتر لە خەفەتی ئیمانەکەتا بی، زۆرتر لە خەفەتی حیجابەکەتا بی، زۆرتر لە خەفەتی دینەکەتا بی. کاتێک کە مەلائیکە ڕووبەڕوویانە بێتەوە چیان پێڵێن؟ الا تخافوا ولا تحزنوا. ئەرێ کاکە تۆ زۆر لە دنیا ترسای، هەموو ڕۆژێکت ترس و دڵەڕاوکێ بوو، نوێژ و عیبادەتت، خەم و خەفەتت، چاکەکاریت، بۆ ئەو ترسانە ئیتر ترس نامێنێ بەڕێزان. ئینسانی ئیماندار کە مرد ئیتر ترس نامێنێ بۆ کەسی ئەهلی تەقوا و تەوحید. کاتێک کە مردی ئیتر یەکەم پەردەی ترس لەسەر چاوی تۆ هەڵئەگیرێ ئیلا لە یەک شوێنێکا ئەتترسێنن لەناو قەبرەکەت دوای ئیسراحەت ڕێزگرتنی ئاسمان هاتیتەوە ناو قەبرەکەت مەلائیکەتەکان پرسیارت لێکەن وەڵام ئەدەیتەوە یەک دەرگەی دۆزەخت بۆ ئەکەنەوە ئەلویا ئیماندارەکە ئەبڵەق ئەبێ ئەترسێ چکەم زۆر ڕێزی لێ گیراوە پێی ئەڵێن ئەم شوێنە هی تو بوو چکەم هەموو کەسێ لە ئێمە دۆڵێکیان بۆی داناوە لە دۆزەخ وە خانوویەکیشیان بۆی داناوە لە فیردەوس. داوا ئەکەم لە اللە سبحانە وتعالی وامان لێ بکا لەو کەسانە بین کە ئەوە ئەبەینەوە. ان الذین قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة الا تخافوا ولا تحزنوا. مەترسە بۆ داهاتوو، دڵگران مەبە لە ڕابردوو. چونکەم هیچ کەسێ لە ئێمە نییە بمرێ ئیلا خەفەتی مناڵەکان لە دڵیایەتی. ئێستا تا کێ لە ئێوە لە عەمرەیە خەفەتی لای مناڵەکانە ڕۆژانە قسەیان لەگەڵ ئەکا ئەخوێنن ناخوێنن چی ئەکەن چی ناکەن فڵانە قەرزم لای فڵان کەسە هاوردیەوە فڵان ئیشم دەبر بوو ئێمە دڵمان دایمە سەغڵەتە چ بۆ خۆمان چ بۆ ماڵ و مناڵمان چ بۆ ئیمانمان چ بۆ خوشک و براکانمان بەڵام کە مردی پەردەی خەفەتت لێ هەڵئەگیرێ و خەم و پەژارەت لێ دوور ئەخرێتەوە، الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنە التی کنتم توعدون، هیچ کەسێ نیە لەم مەجلیسە دانیشتبێ ئیلا وەعدی بەهەشتی پێدراوە ئەگەر ئیمانی هەبێ و ئەم ئیمانەی کە هەیەتی دەری بەرێ و لە اللە ترس بێت. داوا ئەکەم لە اللە سبحانە وتعالی اللهم احینا علی کلمە التقوی، یا اللە لەسەر کەلیمەی تەقوا بمانژێنی، یا اللە احینا علی کلمە التقوی وتوفنا علیها یا رب العالمین واجعلنا من صالح اهلها یا رب العالمین اللهم اغفر للمؤمنین والمؤمنات المسلمین والمسلمات الأحياء منهم والأموات من أهل السنة والجمعة والجماعات اللهم انصر من نصر الدين واخذل من خذلنا وخذل المسلمين رب آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها يا رب العالمين اللهم إنا نسألك التقى والعفاف والغنى يا رب العالمين یا اللە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفاتی بەرزت شیفای نەخۆشی ئێمە و موسڵمانان بدەی یا اللە شیفای نەخۆشی ئێمە و موسڵمانان بدەی یا اللە شیفای نەخۆشی ئێمە و موسڵمانان بدەی یا اللە بەزەیت بە حاڵمانا بێتەوە یا اللە بەزەیت بە حاڵمانا بێتەوە یا اللە بەزەیت بە حاڵمانا بێتەوە یا اللە داوا لێکەین بە ناوی جوانت بە سیفاتی بەرزت ئەوانەی ئەولادمان هەیە بۆمان صالح کەی ئەوانەی نیمانە ئەولادی صالحمان پێ بەخشی یا اللە یا اللە هیدایەتی خوشک و دایک و کچەکانمان بدەی دەستپاک و دەمپاک و داوێن پاکیان بکەی هەر کچ و کوڕێک هاوسەرگیری حەڵاڵیان مەبەستە یا اللە بۆیان ئاسان کەی یا اللە بۆیان ئاسان کەی اللهم اعتق رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وأزواجنا وذرياتنا وقراباتنا والمسلمين من النار اللهم اللهم اعتق رقابنا ورقاب آبائنا من النار اللهم إنك عفو تحب العفو فاعف عنا فاعف عنا يا كريم فاعف عنا يا رحيم اللهم باعد بيننا وبين النار خندقا كما باعدت بين المشرق والمغرب یا اللە یا اللە بەزەیت بە موسڵمانانی غەززەیا بێتەوە یا اللە بەزەیت پیانا بێتەوە اللهم استر عیوبهم یا رب العالمین یا اللە برسین تێریان کە یا اللە بریندارن شیفایان دە یا اللە تەعزێبارن موئاساتیان کە یا اللە یا اللە بەزەیت بە حاڵیانا بێتەوە یا اللە هیدایەتی زیاترمان بدەی یا اللە دامەزراومان کەی خۆشەویستی دینەکە لە دڵمانا چەسپاو کەی دوژمنانی ئیسلام لە دڵمانا قێزەون کەی یا اللە یا اللە بەزەیت بە حاڵمانا بێتەوە یا اللە ئامینی موسڵمانێک پیرێژنێک. خوشکێ گەنجێکی دڵگەرم یا اللە قبوڵ کەیت و دوعاکانمان وەرگری یا اللە بێ حورمەتی سەر زەویمان نەکەی اللهم استرنا فوق الارض تحت الارض يوم العرض یا رب العالمین یا اللە سترمان کەی لەسەر ئەم زەویە حەیامان نەبەی یا اللە لەو ڕۆژەی ئەمان خەیتە قەبرەکەوە سترمان کەیت و بێ حورمەتی لای مەلائیکەتەکانمان نەکەی یا اللە لەو ڕۆژەی کە زنوو ئەبینەوە لە ساحەی مەحشەرا بێ حورمەت نەبین یا اللە لەگەڵ زاڵم و ستەمکارانا حەشرمان نەکەی لەگەڵ جاهیل و نەزانەکاننا حەشرمان نەکەی یا اللە ڕیفقەتی صالحین و صدیقین و شوهەداء و پێغەمبەران سەلامی خوایان لەسەر بێ بە نصیبمان بکەی آمین منا الدعاء ومنک الاجابە یا اللە ئێمە دوعامان کرد خۆشت وەعدت داوە ادعونی استجب لکم یا اللە وەڵامی دوعاکانمان بدەرەوە آمین وصل اللهم علی محمد وعلی آله وصحبه اجمعین والسلام علیکم ورحمة الله وبرکاته.